ئەڵڵا لەو بۆنە. جا وەرە فارودە فارودە بە شعریەوە شیلی بەسەرەوە بێ بە گوێز و فستق. ئادی یەک دەقە بەس بزانم ئەم. نا نا خۆمەی خۆم باوە. نا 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 دەسێ ئەدەب سز یەک دەقە. ئەڵڵا فالودە. ئەڵێم باوکە بە شعریەشە. بە شعریە بە گوێز. خۆم بۆ تەکەم شەو شەو. ئەگەر پێتان بوو تێمایە ئەو سڕی لای ئێوەیە پێتان بووتمان فالودە بەژار بەس مادەم وایە با خۆم بیخۆم قەی ناکا. یەک دەقە وەست. ئەڵێم باوکە. باوکە. پێشتر مەوزوعێکت باس کرد ئەگەر وتت چی؟ تخوا عەزیەت نەبێ. وتم ئەگەر ئەو سڕە پێ بووتمایە بزانم دێرین چوزانم من ژنی کە ئەهێنم فالودەمەیان بەس مادام قسە ناکەن قەی ناکا. ئەدێ باوکە بە گوێزەوەیە. بە گوێزەوە. وەڵای باوکەوەی ڕاستی بێ بەکر بوو بەکر باوکە. ئای خاڵە بەکر. ئەی خوا لە وەجاخانەتان هێڵێ بۆ خاتری پێغەمبەر ئاوا ئیعترافەی پێ ئەکەم ژۆرەکە. باوکە یەک شتێ پێ بڵێم خۆم ئەکەم بە قوربانی ئەو فالودەیە بە شیعر و تەرتیبا وەنیە؟ ئافەرم. تخوا داناوە جا وەرە وەرە ئەمە دزیکی لەگەڵا بکەیت و فالودەیەکی پیشان وەڵا یەکسەر کەسوت ئەکات. ئێستا بە قوربانی بەکرە بم. بە قوربانی بەس چی لێ نەمێنێ بەکر بۆ خاتری پێغەمبەر بۆ چ بەشەرێکیت؟ نازانم دانا ڕزەی دانا وشەی. قسە نەکەن ها چەنە باسی. باش. ئەلەو نا بەکر نەڵێی بەلێ ها گۆ بگرە ئا ئێستە لەگەڵ ئاسیایان بۆ ئێرە ئیشی زەڕۆن پێتە مەڵێ بۆ تیا عەمرت نەمێنێ نایەی باشە ئێستە ماڵ و مناڵە پێچمەوەم یەک مانگ لە ماڵی ئێوە دایەکوتم ئا ئاوا بە شەقەوە هێنم بۆ ئێرە وەرە خێرا ئیشم پێتە دی دایکە دەی عەمرت نەمێنێ ئاوا ئیعترافتان پێ ئەکەم عەمرت نەمێنێ خۆ ڕانەگر بۆ تۆزێ فالوودە ئیعترافێ کرد. ئەڵێم باوکە ئەوە بۆ تۆ شەربەتی شینە لەگەڵیا. وایە زوو عەیبە بۆت. ئەرێک دەقە وەسە ئەڵێم باوکە پرسیارێ بکەم ئەڵێ بۆ من لە ئاستی فالوودەیانە زەعیفم؟ ئێ باشە ئینشەڵا شەربەتێکیشی بۆ بێنام ئێ. ناژێرم تیگرم شاشەی بە 50 هەزارە. باوە گرانە 100 دۆلارە. وەڵا شاشە مەکڕە جلەکانم بتوکە. ئەڵێم باوکە پرسیارە وە تۆ پورە ئاسیا و خاڵە بەکر بۆ چی بوو وا بانگ کردوون؟ ئەرێ تۆ خۆی ژۆرەکەی. ئێ بۆ؟ ئەی ئێستا بە فالودەکەی ئیعترافێ نەکرد؟ وەڵاهی ڕاست ئەکەی باوکە ئا ئەو فالودەی ئا ئەوا مێشکم فۆرمات ئەکاتەوە خۆ ئەگەر لێ هیچ شتێکم بیر نامێنێ لەگەڵ داوای لێبوردن ئەکەم. نازانم ئەڵێ هەستی چوو بۆ خاڵس خورما بێنێ و درگای حەوشەیە و نەیتوانی بیکاتەوە. بۆ کوێ چوو باوکە؟ کورە چوو درگاکە بکاتەوە. ئەخر لە چێ چێ پوراسیا و خاڵە بەکر؟ ئەرێ باوکە بۆ چی یان تخوا. یانی مەوزوعی فالودەکە باس کەمەوە. ئەخر دە بیرمە چێتەوە بە قورعان کە ئەو بەمەکە. فەرموو فەرموو. خاڵە بەکر ئەزانی تۆ باوکم وەکو پات و ماتوان دوژمنتان یەکە. سلام علیکم. کاکە چۆنی؟ چۆنی؟ توخوا تۆ داناوەشی؟ تۆ ڵێ من من دانا ڕزەی دانا فەتی ها لە ڕووێ بیتە ماڵەکەشم. بۆ هیچ بووە عوسمان گیان؟ نەوەڵا نەوەڵا چی بووە؟ باشە تۆ عەیب ناکەی دانا ڕزەی هەرچی بە دکتۆرە دێرینە ڵێ وەڵا عوسمان خەریکی ژنێکی ترە عەیبە بۆ تۆ. ئەها ئەوە ئەڵێی کورە من خەجاڵەتم عوسمان گیان بەساقم ئەوە من گەردن ئازاکەم تۆش گەردنم ئازاکە. گەردنم ما پێوەیە وەڵاهی مادام واو کرد مادام من دوو ساڵە بێژنم شەر بێ تۆش بێژن کە ئاسیا توخوا عوسمان گیان شتی وا نەکەی بەقوربانێ بم بەخوا من بێ ئاسیا ناژیم عوسمان گیان. چیە باوکە؟ چیۆ زۆر ناشینە ئەزانی بەڵام ئەرێ خاڵە بەگەر عەیب ناکەی عەشەم بیلا باوکە عەشەم بیلا من ئێستا اعترافی پێکەم داوای لێبوردن ئەکەم باوکە گیان ئێستا اعترافی پێکەم کە پیاوی کورە ئەدەب سز ئەزانی چیە باوکە داوای لێبوردن ئەکەم مەبەستم تۆ دوو دانە ساڵاو بێژن خۆ ڕاگرتووە ها بۆ پێش دەقە من بۆ من ئەمەنە مەوقفم زەعیفە وەڵڵا مادام ئاوا لێکردم ئەوێ تۆ ئەو ئەو عەزابی بێژنیە بچێژ. وەی کاکە وتو باسی چیەکەی ماڵی من وێرانەکەی. بەخوا نینۆکێکی ها ئەو نینۆکەی ئاسیا نیە ئەوە بە هەموو دنیا نایە. فشە بۆ یەکێ بکە نەوناسێ دە دانە ساڵە قارۆچێکی بۆ دروست نەکراوە عەمرن نەمێنێ. ئەشەملا باوکە قورسی. من جۆ بگرە شتی وا نییە. ئاسیاو لێ سەرمەوەی بێ تامی ئا ئەو بێژنیە بچێژی. کورە نایەم چۆنەیەم. وەڵا کاکە منیش نایەمەوە. ئەزانی چۆن ئاسیا سەیری کە وەڵاهی برا من تازە ئەمەنە سیوان بۆ داوای ژن بکەم بەخوا ئیتر من وازم لە ژنهێنانەکە هێنا. عوسمان گیان تۆ واز یەک دەقە یەک دەقە واز لەوەی ئاسیا بێنە وەعدی پیاو ژنێ بۆ بێنە کاکە نایەم بەقوربانە بم تاقەتم لە ژنهێنان نابێ چۆنە بێشتی وا. نایەم ژن نایەم. کاکە ژن نایەنم بەخوا بێ ڕێم. عوسمان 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 بابا بابا عوسمان گیان تۆم خۆشەوێ عوسە گیان. ئێستا ئێستا سوورە گیان. بەس بەسە. باشە. سوێم بۆ بەدەست ئێوەوە موشکیلەی دنیاتان توش کردم بۆیە ئاسیا گیان بڕیارم وایە بەخوا ئیتر ژن ناهێنم. کاکە گیان تۆ چۆن ژن نایەنی بۆچی نایەنی وەڵا ئەبێ بیهێنی. ئەرێ تۆ حەق چییە؟ چۆن حەقی چیە وەڵا ئەبێ بیهێنێ. باوکم نایەوێ کاکە تەواو. ئەرێ ڕاست دەکا. کاکە تۆ شێت کردووە چی؟ ئەرێ مەیکەن بەهەرا بێ بەڵا بن ئێستا ئەوەڵێ مەیهێنە ئەمڵێ بیهێنە ئیش ئاوان ناڕوا مەگەر وەڵاهی. وەڵا ئەبێ بیهێنی خۆ بەخۆشی خۆ نیە. ئەرێ یەک دەقە یەک دەقە یەک دەقە مەجالیشی بدە بەر باوکە بەس ئیعاز بە خوا ئەگەر لێ بە قژێک ئەمە دەرەوانێ ئەمە چی باشە ئەو گێڕانە کێ کەیتە دەرەوە؟ وەڵا ئێوە ئەکەمە دەرەوە. حەد چیە ئێرە ماڵی باوکی ئاسیایە عوسمانی لەسەر چەپە چەقۆ تۆپێنە. وەڕە دە بڕۆ. وەڵا. بەکر کاکە گیان بلە کەرە پەلامارە بە حەقم نیە لەژێر دەستیا دەرێ نایەن. کورە بە زللە هار یەکەم کەرەک بۆ خۆی کەرە. ئەی دە مەیکەن بە هەرا بە قوربانم دە باشە مادام وای لەهاو کاکە وەڵاهی مەگەر بیخەینە دەنگانەوە بزانم عوسمان ژن ئێ وەڵا ڕاست دەکا کەواتە یەقینە دەنگانە کەواتە ئەم دەنگدانە دەنگدانە چارەنووسی عوسمانە. تخوا خاڵە بەکر یەک پرسیار بکەم تەبعەن باوکە بە یارمەتیت هەموو جارێک ئاو دوو دەقەیە مەسافەم بە تەر و تەمەن چەند بوو خاڵە بەکر؟ 50 و شتێ. ئەڵێم باوکە ئەوە تۆ لە ڕوویە لە شوێنە بڵێی بەکر زاوەمە دە چی بکەم؟ واز لەوە بێنن کاک واز لەوە. باشە ئێمە دەنگدانەکە ڕازین بەڵام بە مەرجێک. مەرجی تێکەوت. دەی ئەڵا دەی بزانین چیە. ئەها یەکەم شت ناوی هەرچی مردووە ئەسڕێتەوە. مەرجی تر ماوە مەرجی تر ماوە فەرموو. کاکە گیان من نازانم من هەرچی جار دەنگان ئەگرێ خۆ ئاگرێ بە سێبەری باوە گەورەم بینیوە لەسەر قەبران ویەت دەنگانەکە لەسەر سونقی دەنگانە وە تۆ چۆن شتی وابێ. نا ماڵی عوسمان کاکە هەمووی دیموکراسیە لێرەیا پێش ئەوەی هیچ شتێ بکەین شڕۆڤەیەکەین تێگەی تیشکی خەینە سەر ئینجا. بە چی تیشکی خەینە سەر؟ بە لایت بە قەبری ئاشدا. باشە. ئەوە موستەڵەحی سیاسیە بۆ تۆزێ مەعریفە پەیا ناکەن بۆ تۆزێک ڕۆشنبیر نابن؟ جارێ ژنی گەڕەکیش. ئەبێ هەمووی کۆکەین و ئەوانیش دەنگ بەن. ئەبێ بەشدار بن. هەمووی کاکە هەمووانیش ئێنم هەر هەموویان. جا خۆ هەر ئەمەی دەنگیا بە باوکم. ئێ دە ئەوەیە قۆزێتێکەیە چیکەم خوا ئەوای دروست کردووە. ماشەڵا بەس ساقەمی قۆزێتێکە و نیە هیچ چاو بەلیەکەتە. وەڵا ماشەڵا جوانە عوسمان ئەڵێی سورە چنارە. بەکر گیان سبەینێ یەکسەر حەفلەی ئینتیخاباتە. ئەوە سبا خو یەک دەقە حەفلەی چی؟ کورە نا نوقتەیەکم بۆ زیاکرد ماڵتان بە قوڕ نەگیرێ حەملەی ئینتیخاباتە. جا بزانم خۆت چیەکەیت. هەر هەموویمان بۆ تەرتیب کە. یەک دەقە من شتێکی ترێ باسی کەم وە شتێکی تر باوە وەڵا چی شتێ نا دوو شت یەکەم شت تکایە کەس بە پارە نەکڕدرێت ئەوە یەک دووش باسی موختارێکت کرد کێ حەم خاڵە حەمە بەڵێ. ئەوە هەر سومعەی نییە لە گەڕەک بە 10,000 دەنگەدا بابە. ئەرێ کاکە گیان کێ خزمەت کا و کێ پارە با وەڵا خەڵک دەنگی پێ ئەیا. ئەرێ کوڕم تۆ بۆ ئەمەنە بێ عەقڵی خەڵک حوڕە پارە وەرەگرێ یان نا تۆزێ لەمەو پێش بلێی براتم بە فالودەی نەکڕی. بەڕەڵا. وەڵا باوە حەقتە. ئەوە نیە؟ با من تەرک. ئەرێ بلێ ئێستا من سەد دۆلارێ بەمێ توو شەرەفت دەنگ نایەی بە من. وەڵا باوکە بە 70 خەڵک حوڕە کوڕم. وەرە بەخوا بە 50 ژەیە. نا ئەزانی چیە خاڵە بەکر لەم ڕۆژە ئەزانی چیە چیە بم مادی منیش ئەیەمێ دەنگ دەنگ. بەس بلە چۆن بڕوا بکەم کە تۆ دەنگت داوە. ئەوە نیە پارەشم بەمێ و دەنگی چۆنی. کورە باوکە بێ قەزابی وەڵا بڕواکەی بڕوا ناکەی بەسەری کێ ئەڵێی سوێنێ بۆ خۆم من ئەو شتە ئەکەم یانی دەنگێ. ئەوە قسەیە. یاخوا تۆ وەرە ساڵح جا بەکر گیان بوو بینم بەیانی دەست پێ بکە.